زیاتر لە 15 هەزار بەیتی پلاستیکی لە قەزای بازیان بوونی هەیە، بەڵام بەهۆی ساغنەبوونەوەی بەرهەمەکانیان بێ بازاڕی تەنگی بە جووتیاران هەڵچنیوە. بەڕێوبەرایەتی کشتوکاڵی قەزای بازیان بوونی حەشەرات و نەخۆشی لە نێو بەیتە پلاستیکیەکان و لە هەمان کاتدا ساغنەبوونەوەی بەرهەمی جووتیاران بەهۆی کرانەوەی خاڵە سنوورەکان بە ڕووی بەرهەمی بیانی بە هۆکاری سەرەکی کەمبوونەوەی بەرهەم و بێ بازاڕی هەژمار دەکات. ماوەیەک کێشەیان بۆ دروست ئەبێ کە بەرهەمەکانیان پارە ناکا، خۆشمان ڕۆژانە ئەبینین کە فەلاحەکان بەداخەوە هەنێ بەرهەمەکانیان فڕێ دەنە سەر جادە، بەڵام ئیتر ئەمەش بڕیار دەرەچێت لە سنوورەکان گومرگ بکرێتە سەر ئەوەی نانیان ئەو بەرهەمانەی ناوخۆ پێگەن ئەوان قەدەغە بکرێ، بەڵحا لەو فەترەیە دە ڕۆژێک بەرهەمەکانیان پارە ناکا و لەم ماوەشا کێشەیەکی تر هەبوو بەداخەوە کە بڵێن حکومەتی عێراقی وەکو تۆڵەسەندنەوەیەک لە لە جوتیارانی سنوورەکەمان کە ئێمە لە کاتی بەرهەمی ئەوانە بە حساب حکومەتی هەرێم سنوورەکانی واڵا کردبووە بۆی بەرهەمی ئێران و سووری و ئەمانە بێت ئەوانش لە داخەوە ئێستا کە بەرهەمی جوتیارەکانمان پێگەیوە سنوورەکانیان واڵا کردووە لە ئێرانەوە بەرهەمی زۆر ێنن داخڵی کوردستانیش ئەبێت لەم ماوەشا ئەو کێشەیە بوو بەس خۆشبەختانە بەڕێز لە ڕێ بەڕێوەبەری گشتی و وەزیری کشتوکاڵەوە ئەو کێشەیەش چارەسەر کرا. بەیتە پلاستیکیەکانی شارەکە لەلایەن 800 خێزانەوە خاوەندارێتی دەکرێن و هەلی کاری بۆ زیاتر لە 1600 کەس ڕەخساندووە. بەرهەمی بەیتەکان هەمەجۆرن، بەڵام زۆرترینیان خەیارە. سەرپەرشتیاری بەیتە پلاستیکیەکانی قەزاکە وشکەساڵی و هاوکاری نەکردنی حکومەت بۆ قەڵاچۆکردنی مێروەکانی ئەو بەیتانە بە هۆکاری کەمی بەرهەمی جوتیارانی بازیان لەمساڵدا دەزانێت. زیاتر داواکاریەکانیان بەڕاستی ساغبوونەوەی بەرهەمەکانیان یعنی کاتێک کە بەرهەم پێ ئەگا بەرهەمەکانیان پارە ناکە ئەوە گەورەترین کێشە و ینی سەرەکیترین داواکاری جوتیارانە کێشە ڕووبەڕووی جوتیارە بێتەوە لەوانە نەخۆشی کەڕوویەکانمان هەیە فطریمان هەیە نەخۆشی حەشەریمان هەیە ئەم نەخۆشیانە هۆکارن تۆ بەپێی زروفەکانیش پێویستی بە قڕکەرە پێویستە بۆی بەکاربێنی بۆ لەناوبردنی ئەو. کشتوکاڵی بازیان دەڵێت، ڕۆژانە دەیان بەیت دروست دەکرێن، لە ئەگەری هاوکاریکردنی حکومەت ئەوا ئەو شارۆچکەیە دەتوانێت ببێتە سەبەتەیەکی سەرەکی خۆراک بۆ هەرێمی کوردستان و تەواوی عێراق. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، قەزای بازیان.